سفین دزایی برپرسی فرمانگی پیوندیکانی دروی هرمی کردستان هاوره لگال عمر رشید برپرسی پروتوکولی فرمانگو تیمی نوی نرایتی هرمی کردستان لامریکا روژی پازده من گشتکان لشاری دیترویت لولایتی میشیگان و دست پیکردو لماوی یک حوتو دا بشداری نزیگ به پنجاکو بون و بون لامریکا اوان لگال پیکات کردستان یکانی میشیگان کو بون و دلنیاییان داره که کردستان وکو همیشه کانگای پیکو جیانده به مارتین مانا سروچی دامزراوی کلدانی وکو خوشویستی با کردستان آلای امریکا و کردستانی لسر سنجیدانا و خوشحالی خوی لسر دانکی وزیر در بریو لسر کردستانی بونی خویان پیداگری کرده و اشکراشی کرد که کومالک پروژه آبوری گوره ان با کردستان بدستویه. دزهی سبارت بودی دارانو تی؟ هر وقت واقع دارن ل رجلات فی نوراس و بتبتی سوریه و عراق است که ملک چیش او گرفت هاتی تقره و هول دره که او چیش او آره چیش آن برگای دیالوگ تر سر بکره سبارت به عراق اما و حکمت یاری می کردستان همیشه پال پشتی دعوا کاری کانی خالچی مدنی بوینه که بتوان چیش کانیان برگای اشتیان بگین حکومت و حکومتی جوازی بی سرشانیتی که او گرفتان تر سر که بلند برگای اشتی بیتن و سبارت به سوریه و گوران کاری کنج لناوچکه و مترسی چی زور لحاتنی جماره چی زوری آواره لبو هرمی کردستان تا اصلا نزیک 16 هزار رویان لحرمی کردستان کردیه و چاوره دا کریتن اگر بارو دخوا که با اقارشی دا برواتن موچینا جماره چی زورتر بین هرمی کردستان لو روانگه و کمالک دیدو بوچون و نگرانی حکومت هرمی کردستان هیا که با پیویس منزانی لنزیک و برپرسانی امریکا چل وزارتی دروا یا خود پنتاگون یا خود کنگریس یا خود وایت هاوس بیتن پیام بگینین و لنزیک و زیادتر گفتگویان لگب کین و جگر لما او روحاتین دیترویت که گورترین کمالگای کریستیان کانی لی عراقی لی کوبیتوا و کمالگای چی کاری گرن لسر آبوری نوچکا و لسر سیاستی ولایتکا و دانشنی چی برفراوان من لگا کسایتی برپرس و دیاری کمالگاه که هبو بشه چیان خوانکار و سرمایه گذارن که آماده خویان در بریه لده هاتو چی نزیک سردانی هرمی کردستان بکن و حالو بدن سرمایه گذاری بکن و بتایبتیش لکمالگاه کریستیان کن بو اوی که او کریستیانانه که لهرمی کردستان دجین ولاتی خویان بزینه لن و ایمه جوک حکومت هرمی کردستان پال پشتیان دبین و ما بستی اوی که پیکو جیان و تبایی نیوان همو پیکاتکانی کردستان زیاتر و زیاتر جیجیر ببیتن. خلیل شنگالی که نوینرایتی ازیدیکانی دکرد پیوایا دبه بارو دوخی شنگال آسایی بکریتوا آخفتنا سروک برزانی آخفتنا شنگالی اهمیه یک شنگالی قبول ناکه داعش بین نزیگی شنگال جارگاه دی مجدس داعش گلگ دید مجدس جیناریت خو داعش مگلگ دید و جا یک جارگاه دی شنگالی کسی شنگالی قبول نکا و اف آخفتنا سروک برزانی گوتی آخفتنا شنگالی همو کیا پیام ما نسبت اوان لایت عسکری و ملیشیات شنگالی دا براستی اف نهاتنا هاریکاری خلق شنگال بکن اف هاتنا خراب کرنا شنگالی شنگال چند خراب بوی اف هاتنا هیچ تا خراب تر بکن چنگو حشد شعبی و هر هنگ لای دیجی هنیت یعنی هک احتمالا بجنت دفرت هنگ ولاتی دیش ولاتی وکی ترکیه و هنگ دیجی هاتین او جی هات نشنگال را هاتنا ما ام گلگت ممنون شاریکاریا هنگ مروفا چنگل کاری تا 2014 دا هاریکاریا خلقی شنگال کرن بس ادویتن او هاریکاری نبه تا تشتکی ای خراب نو بینا خلق شنگال وان لایادا ام هیوی دارن اف لای همه شنگال درکوون بسحبن شنگال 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 یا نیا خلق غریبا هکر شنگال بفتن ما بفهم شنقال آواكن أم لازم روشة أمني هابي روشة أود يعني شو لايد غريب تدنيم بن روجي باشتر دزيو شاندكي هاوري لغر رواندي كردستاني لميشيغان كوبونوو تاو توي دوخي هنوكي عراقو كردستانيان كرد
لم باره و چالاقبانی کرد امید جاف در باره بایخی او کوبونه و با کردستان تیوی بود. زور سپاس با ایوه براسی خود زن مشیگان گورترین رواندی عراقی و کردستانی لیه و برای مسیحی کان که جمعه انتقه زیاده لده 200 هزار برای مسیحی کان که زور بیان کردستانین ایم از دوامان که لبرای برزمان که اکسفین سرداریان که کبنویشی زور باشمان بودوینه لگلی و امرو کبنویشی جمعهی که باسی روداوکانی کابینه تازه و پیشاتکانی عراق و مظاهرکانی بغداد و ساحه تحریر و بوچونی کردستان و لسر روداوکانی سوریا و لهموی گرنگتر علاقاتی حکمتی حریم کردستان لگل امریکا و تازه کردنوی او بوچونانی که هبو لرابردوها لگل امریکا کانا زور پی خوش بود و اینجا که برای ازیه که من کبونش تایبتی کرد لگل یعنی زور پی خوش حال بون همو بوچونه کنیم براشکایی با که سفین باز کرد دوان لیه کرده همو رای کنیم گینه با سرکایتی حریم کردوسان و بدوی او برای کلیانه کن زور پی خوش حال بون که یکم سفری برای برزمان که سفین با واشنطن لدوی 24 ساعت هد با مشیگان او معنی اوه که حکومتی حریم کردستان تایبدمندیه که یا برای کلدانه کنده دروه و هموی لسر توجهاتی برای سروشی خوشو اسمان که مسعود برزانیه که هم دم دعای کردوه ابه چایوشی تایبت سری کم کن و ربازی برزانی پیوندیشی باشی هبو لگل برای کلدانه کن مانا و شورشی ایلول باشترین بلگه بوه پیکاتکانی کردستان که به هوی ظلم و زوری دا جیر کرانه و آوارو در بدر بون لیرش لطاراوگا خوشویستی خوان با کردستان دوپاد دکنه و پیانوایا لچشم چشم و آلوزی زورکانی روشلاتی ناوراست دیجدا کردستان لانکی هر آرامی اوان بوا بوی اوان بچاوی هیواو و وکو خاکو ولاتی خوان لیدروانن رفایل ایار ها ولاتی چی کلدانیه که بمجوره خوشویستی خوی با کردستان در بری والله براسی بیش مت گرافیک کرا کی کیف هم ها کاک سفین هاتیا دفنا و اوا یعنی با ما گلکی مازنه و بیان جی شلوی باش باش لناف جماعت ما گلکی باش وقت کرد و ام گلکی یعنی گلکی کیف هم تیت کردستان خصوصا کاک سروکی مسعود برزانی و نیچروانو و مسرور و حمی یعنی شلوه ما گلکی جانه وید کن گل فلاو دزایی لادو توی گشتکی دا لگل رواندی کردستانی دا وری واشنگتونیش کوب بو لقسکانی دادو این روشی عراق سوریه و کردستانیشی کرده و لم بستینه دا رای گان که هولیرو بغداد لا ریکوتنی کتای نزیگ بونته و هر وها اشکراشی کر که هوکاری نارضایت یکانی عراق کلکبونی قیرانی 15 سالی را بردو و ناروایا قرصا یکی بخری تسرشانی سروگ وزیرانی استا. بداخل و ممکنه لگلاتن تا دروشی پیش رفراندوم که او حلویست و او بریاری سرگدایت سیاسی کردستان و خلچ کردستانی هم در جدی و نگرده بود. براکویش به در دوازه روش دوائی لبیرم در سیزدهی موگو و اختبرت مگرک ها تا هم بید مسوده چی نامی وزیری دروی امریکا خوی حاضری کرد بود حقیقت پیشکشی که با هم تیسی چی گرنتی او فیده در نبود که خاچی کردستان پشتی پیفه بسته که در روشان چی انستیتوتی واشنگتون با سیاستی روشلاتین زیگ کوری چی سیاسی حملانی بود زی پیکی نبود که کمالگ لی کولر پسپار و دیپلوماتی دا بشدار بون سبارت با ناورو چی او کورا حکمت با مرنی بر پرسی لقی حوتی پارتی لامریکا و کانادا و تی؟ اقد من وقو کردی دیر ای کم جار، شنازی با قصاکانی که اکسفینه و دکم، موکو دبلوماتیک، قصاکانی زور معخول بون، زور لجگاه خویدا بون، باسی اوشتانه که باسی دکت همویان با تفاصیل باسی کرد، با روحی که دبلوماسیه با، که دماندید امریکان و عربکانش حتی حد اقلقکان و خلکی تریش قصاکانی هم پی باش بو، که اکسفین باسی او قیرانه هایان کرد، باسی ظروفی کردستانی عراقی کرد، باسی سوریه کرد، باسی پیویستی اوی کرد که کرد بو مستقبل چی بکرد، تنها اوانیت راست ایمه تویش کسی زبون برام زورش پیش کوتون،
پێویستی زوش منە پێشەوەە من خۆ ماکو جارێکی تر زۆر قسەکانی بەدەڵم بوو و بە دڵیۆشم سیاستی حەکیبانەی بارزانی و پارتی و هەموو حزابەکان تری کوردستان ڕۆژ بەرووش باشترە چێت کە ئێمە تەماشا بکەین باسی عێراقەکەن و باسی کوردستانەکەن پرسیاری خاتاکردن لە کاک سەفین بووت لەوانەیە عێراق کوردستانیش وەکو عێراقی لێبێت لەوانەیە چیت مستەحینیە بەرمەگەت با وجدانە تەماشا بکەین ئەو زروفی لە کوردستان ڕوخساوە و ئەو ئازادیە و ئەو پێشکەوتن لە کوردستان هەیە لە عێراقا نییە ئێمە ڕاستە ئێمانە گەیشت بدەمستەوەی ئەمریکا و سوێد و خەڵکی تر بەڵام ئێمە لە قیاس لەگەڵ دەوردەکانی دەوری خۆمان زۆر پێکەوتون ئەویش بە سیاسەتی حەکیمانەی سەکردایەتی کوردستان سەلاح بایزیدی نوێنەری کۆمەڵەی شۆڕشگێری زەحمەت کێشانی کوردستانی ئێران لە ئەمریکا کاتی سەردانەکەی بە گرینگ وەسف کرد بە خۆشحاڵیەوە بوو ئێمە وەکو ڕەوەندی کوردی لە واشنگتۆن وەکو لایەنەکانی کوردی کە دەبینین وەزیری دەوروپی هەندەکانی کوردستان لە ئاستەکی بەرزدێ سەردانی واشنگتۆن دەکات بەتایبەت دوای ڕووداوەکانی ڕەفراندوم ئەوانە جگای دڵخۆشیە و ئەو دیداران دەتوانێت کۆی پەیوەندیەکانی کوردستان بێتە ئاستەکی دیکە لە کاتێک ئێمە دەبین ناوچەکە بە قەیرانی زۆر گەورەدا تێپەڕ دەبێت لە ناو عێراق ئێمە نازانین بەرحاڵ ئاراستەی ڕووداوەکان بەرەو چۆ دەڕۆن ئێران بە هەمان شێوە قەیران و کێشەی زۆری تێدایە بۆیە لەو کاتەدا پێم وایە هاتنی وەفتێکی کوردی لەلایەن حکوومەتی هەرێمی لە باشووری کوردستان دەتوانێت خزمەت بۆ بکات بەحاڵ کورد لەو نەو ئەو جێژاوانەدا بتوانێت پێگەی خۆ بچەسپێنێ و خۆی ببینێتەوە کە تا ئەندازەیەک شک و گومان هەبوو بەتایبەت دوای ڕووداوەکانی ڕۆژاوە بەڵام دەتوانێت ئاسۆ شتیکە بکاتەوە بێمان گومان پێمان خۆشە و توانین گەشتبینی سەیرم دیدارانە دەکەین بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە لێرە بە پێداگریەوە باسی لەوە کرد کە سەرەڕای هەموو ئاستەنگی و کەموکوڕیەکان کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان سوور و پێداگرە لەسەر پێشخستنی چاکسازی بنەڕەتی لە خزمەتی کۆمەڵانی خەڵکی کوردستاندا نوێنەرایەتی هەرێمی کوردستان لە ئەمریکا سەبارەت بەوەی کە یەکەمین جارە دزەی پاش کابینەی نوهەمی حکوومەتی هەرێمی کوردستان دێتە واشنگتۆن کۆڕی بەخێرهاتنی بۆ ڕێخستە بوو کە جیا لە ڕەوەندی کوردستانی نوێنەری حیزب و ڕێکخراوە سیاسیە کوردستانیەکان دیپلۆمات و چالاکوانانی ئەمریکاییش بەشدار بوون لە سەرەتادا بەیان سامی عەبدوڕەحمان نوێنەری کوردستان لە ئەمریکا ئامانج لەو کۆڕەی بۆ بەشدارانشی کردەوە دواتر هەر یەک لا یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا و باڵوێزی عێراقی فیدرال لە ئەمریکا قسەیان کرد و پێگەی کوردستانیان بەرز نرخاند و دواتر دزەی بە کورتی لە هەمبەر سەفەرەکەی بۆ ئامادە بووان ئاخاف لە نێو بینای وەزارەتی کاروباری دەرەوەی ئەمریکا بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی کوردستان سەبارەت بە ناوەڕۆکی دیدارەکانی بە کوردستان تیڤی ڕاگەیاند لەڕاستیدا پەیوەندی هەولێر و واشنگتن پەیوەندیەکی باش بووە لە ڕابردوو بەڵام بەهۆی ئەو بارودۆخی کە ئێستا هاتوتەکایەوە لە عێراق بە پێویستمان زانی و بەتابەتیش کە حکومەتی نوێی کابینەی نوێ هەرێم دەست بەکار بۆ پێویستمان زانی کە بین لە نزیکەوە ڕاو بۆ چوونی خۆمان و لە سەکۆی ئەو ڕووداوانە چ لە خودی عێراق چ لە سووریا و لە دەبەرەکە بەگشتی ڕای حکومەتی هەرێمی کوردستان ڕاستەوڕاست بگەینینە بەرپرسانی حکومەتی ئەمریکا هەروەها لەگە کۆنگرێز و لەگەلایەنەکانیش دیدارەکان ئەوەی کە ڕۆهەمام لە وەزارەتی دەرەوە لە چەندین بەش بوو لەگە بەرپرسانی بەشەکان ڕای خۆمان و بۆچوونی خۆمان لەسەر کۆی بابەتەکان چەوەی لە سووریا دەگوزێرێتن چەوەی لە عێراق دەگوزێرێت بۆ پەیوەندیەکانی نێوان هەولێر و بەغداش خرانە بەرباس ڕێز و تەقدیریان هەبوو لەبۆ ئەو هەڵوێستەی کە حکومەتی هەرێمی کوردستان هەیبووە بەرامبەر ئاوارە و پەناهەندەکان و ئێزیدی و کریستیانەکان لە هەمان کات هەوڵەکانی هەولێر لەبۆ باشترکردنی پەیوەندی نێوان هەولێر و بەغدا و هەروەها پاڵپشتی حکومەتی ئێستای عێراقی لە بۆ چارەسەرکردنی ئەو نەهامەتیانەی کە ئێستا لە ئارادایە ئەوانە هەموو گفتوگۆ باسی لەسەر کراو چەند بیر و ڕایان هەبوو کە دەکرێت سوودی لێ وەربگیرێتن شاندی پەیوەندیەکانی دەرەوەی کوردستان لە میانەی گەشتە سیاسی و دیپلۆماسیەکاندا بۆ ئەمریکا وێڕای وەزارەتی دەرەوە چاویان بە ئەندامانی کۆنگرێس وەزارەتی بەرگری و کۆشکی سپی و ناوەندەکانی بیرکردنەوە کەوتووە بە گوێرەی زانیاریەکانی کوردستان تیڤی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بۆ بەشێکی بەرچاو لە پرۆژەی چاکسازی کابینەی نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان یارمەتی دەردەبێت بۆ ئەوەی ئەو پرۆژانە لە خزمەتی خەڵکی کوردستاندا سەرکەوتوو بن و جێبەجێ بکرێن مستر کورد کوردستان تیڤی واشنگتۆن